ناوێ خودێ مەزن و دلوان، سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوام لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵا. بەڕێزان دیسانەوە من نیهاد ماین هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی سایتێکی زۆر باش کە ئێوە دەتوانن لایەنی کەم ڕۆژانە بە 3 سەعات یاخود 4 سەعات لەم وێبسایتەی 20 تاکو 30 دلار بەدەست بهێنن. بەڵام هاوڕێیان پێش هەموو شتێک تکاتان لێ یەکەم ڤیدیۆەکەی بە پێش مەیخن، چونکە شتە گرنگەکان بۆ ئێوە لە نەوەڕاستی ڤیدیۆەکەی باسەکەم. پێویستە ئێوە ڤیدیۆەکەی بە تەواوی سەیر بکەن بۆ ئەوەی هەلە نەکەن و بتوانن ڕۆژانە 20 تاکو 30 دلار و بتوانن ڕۆژانە 20 تاکو 30 دلار لەم وێبسایتەی کار بکەن. و تکاشتان لێ یەکەم کە ئەم ڤیدیۆی share بکەن بۆ ئەوەی زیاترین خەلکی کوردستان لەم ڤیدیۆی سوودمەند بیت وەکو ئەرکێکی نیشتیمانی. زۆر سوپاستان ئەکەم هاوڕێیان ئەگەر ئەم ڤیدیۆی share بکەن بۆ ئەوەی زیاترین کەس سوودمەند بێ لەم ڤیدیۆیەی. هاوڕێیان سایتی ئەمڕۆ ناوی Pirate Cash ە، هەروەکو لەسەرەوە دیارە. هەروەکو گوتم ئێوە دەتوانن لەم وێبسایتەی ڕۆژانە 20 تاکو 30 دلار لە ماوەی 4 سەعەتا کار بکەن. بۆ ناونووسین لەم وێبسایتەی من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە، کاتێک ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە هاوڕێیان. بەڵام پێشەوەی بچینە سەر ناونووسینەکەی لێرانە کاتێکە ناونووسینەکەی 100 coin ت دەدەتێ، دواتر لەناو وێبسایتەکە پێتان ئەرێن کە ئەو 100 coin ە بۆ چییە. پێشەوەی بچینە سەر ناونووسینەکەی هاوڕێیان، کارکردن لەم وێبسایتەی چوونە؟ ئەم وێبسایتە سایتێکی ڕیکلامیە، لێرانە گەردوونەکی شانست دەدەتێ ئەم وێبسایتە هەروەکو دیارە لێرانە، و تۆ لە ڕێی ئەم گەردوونە شانسەوە توانی ڕۆژانە ئەو بڕاپارەی بەدەست بێنی. بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببیتەوە، کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن دێ ناو سەفحەیە، لەسەر ئەو ئایکۆنە کەسکەی click here to join کلیکەکەی، کاتێکە کلیکت کرد هاوڕێیان دێتە ئەو سەفحەیە. لێرانە ناوێک هەر ناوێک بێت ئەنووسی، جیمەیلێک Gmail address ی خۆت لێرانە نووسی و ژمارەیەکی نهێنی کە لە حروفی گەورە و بچکەی capital و small پێک هاتبێت و دواتریش ناوەکە نووسی لێرانە لە بوشای سێم I'm not robot و دواتر لەسەر ئەم ئایکۆنە کەسکەی کلیکەکەی لەسەر create account کلیکەکەی. هاوڕێیان چونکە من پێشتر ناونووسینم کردیان لەم وێبسایتەی، من ئەچمە ناو account ی خۆم، لەسەر sign in کلیکەکەم. لێرانە ناوی ئەو ناوە کە نووسیتم لەم وێبسایتە ناونووسینم کردووە لەگەر ژمارەی نهێنی ئەنووسم و دواتر لەسەر sign in کلیکەکەم. هەروەکە بینن لێرانە گەردوونایەکی شانس دەدەتێ و دواتر پێتان ئەرێم کە چۆن ئەتوانی لێرانە تۆ پارەی بەدەست بێنی. بەڵام پێش هەموو شتێک کاتێک کە ناو نووسینەکەی و دێیتە ناو ئەو سەفحەی هاوڕێیان، لێرانە تەبی ئیمەیلەکەت verify بکەیت. چۆن؟ کاتێک کە هاتی ئەو سەفحەی هاوڕێیان، لێرانە لەسەرەوە نووسینەکە دەدەتێ و بە ئینگلیزی پێت ئەرێ کە دەبیت ئیمەیلەکەت verify بکەیت. لێرانە ئایکونەکی سوورت دەدەتێ کاتێک کاتیان ئەو سەفحەکەی کە نووسرا verify email، کلیک لەسەر ئەو ئایکۆنە سوورەیەکەی، چونکە پێشتر ئەنجامم داوە ئێستا من بۆ من ئەو ئایکۆنە سوورەی ناهێت، لەسەر کلیکەکەی و دواتر message ێک بۆ ئیمەیلەکەت ئەچێت. کاتێک ئەو message ەی بۆ ئیمەیلەکەت ئەچێ، بام بچمە ناو جیمەیلەکەم هاوڕێیان، من ئەنجامم داوە. هەروەکوە بینن لێرانە جیمەیلەکە message ەکە بە ناوی کاپیتان، هەروەکوە بینن هاوڕێیان لێرانە کاپیتان بە ناوی کاپیتانی دێت، بە ناوی خودی سایتەکە ناهێت. message ەکە کە بۆ جیمەیلەکە دێت کاپیتانە، کلیک لەسەر کاپیتانیەکەی و verify my email. کاتێک کە کلیک لەسەر ئایکۆنەکەی ئیمەیلەکەت verify ئەبیت و لەناو ئەم وێبسایتە و تۆ ئەتوانی بە ئاسانی پارەکەت ڕابکێشی لەم وێبسایتەی. هەروەکو گوتم هاوڕێیان کاتێک کە. verify ت کرد لێرانە 100 coin ت ئەدەتێ لێرانە هەر وەکو ئەبینن لە لای ڕاستی وێبسایتەکە چونکە من ئەنجامم داوە ئێستا coin م نییە بەڵام کاتێک کە coin ەکانت تەواو بوو لێرانە واتە 100 coin ت بەکارهینا ئەو 100 coin ە بوو چی هاوڕێیان کاتێک کە 100 coin ت ئەدەتێ تۆ ئەتوانی 100 جار ئەم گەردوونەی بەختەی بەکاربهێنی. لەم گەردوونە هاوڕێیان joker هەیە، پێم وایە ئەو برادەرانەی کە کۆنکانی ئەکەن و پاسوری ئەکەن باشتر ئەزانن داخۆ joker بۆچی بەکاردێت و joker چییە. کاتێک کە سێ جار joker ت هینا لەم گەردوونەیە تۆ 50 دلاری ئەبەیتەوە و هەروەها زێڕ هەیە لەم گەردوونەیە. زێڕیش کاتێ کە زێڕت هینا لێرانە coin ت بۆ زیاد ئەبێ جار هەیە 20 coin ت ئەدەتێ جار هەیە دوو coin ت ئەدەتێ جار هەیە 100 coin ت ئەدەتێ ئەوە بەختە ئیتر. ئەم icon ە هاوڕان هەر وەکو ئەبینن لێرانەش کاتێک کە ئەوە بوو دەرەچی لەم گەردوونەیە خەراشیدەن واتە تۆ کاتێک ئەوەت بۆ دەرەچی بیتاقەکتە دەتێ هەروەکو کارتی کوڕەکی کو ئەسڕیەوە ئەوە شار وە ئەسڕیەوە و بەپێی ئەو ژمارانە کە بوو دەرەچێ لەم گەردوونەیە لەم بەشەی یان coin ت دەتێ یانیش پارەتە دەتێ و خالیش هەروەکو دیارە خالیە کاتێک ئەوەی بەدەستێنی لەم گەردوونەیە واتە هیچ شتێک بەدەست ناینی لەم گەردوونەیە. لێرانە ئەم icon ە کەسکە هەروەکو بینن ئاوڕیان cash پولێ نەقد یاخود هەمان cash کاتێک کە cash ی بەدەستێنی لێرانە پارەی بەدەستێنی جار هەیە 30 سنتە جار هەیە 50 سنتە جار هەیە 10 سنتە جار هەیە یەک دلارە دو دلارە ئیتر ئەوەش لەسەر بەختە مینی و هەروەها لێرانە icon ی ئەم icon ە هاوڕێیان icon ی قاوەییەکەی ئەویش کاتێک کە بەدەستێنی لەم گەردوونەیە گەنجینەیە ئەوە تەدەتێ سێ سندوقت تەدەتێ تۆ و بە پێی بەختی خۆت لێرانەش پارەی بەدەستێنی هەروەکو وتم هاوڕێیان لێرانە ticket هەیە بلیت واتە هەمان ticket کاتێک ئەو ticket ەی بەدەستێنی تۆ بەشداری ئەبی لەم. بۆ نمونە من 10 ticket م لێرانە بەدەست هێناوە لێرانە 431 دۆلارە کاتێک هەرچەند تۆ ticket ی لێرانە بەدەست ئێنی یاخود هەمان بلیتی بەدەست ئێنی هاوڕێیان لێرانە لەوانەیە 431 دۆلار بوو دەربچی هەرچەند ticket ت لێرانە زیاد بی تۆ زیاتر شانسی بردنەوەت هەیە لەم پێشبڕکێیە کاتێک کە coin ت نەما لێرانە لەسەر ئەم گەردوونەیە کلیکەکەی کاتێک کە کلیکت کرد free لەسەر ئەو icon ەی کلیکەکەی هاوڕێیان. channel ەکە subscribe بکەن زەنگولەی تەنها دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. و 25 coin ی تر وەرەگری واتە هەر سەعات جارێک ئەتوانی 25 coin لێرانە بەدەست بهێنی. ئێستا من کلیک لەسەر ئەو icon ە کەسکە یەکەم و لێرانە هەروەک وەبینن دەقەکەی هاتە سەرێ 58 دقەی تر من ناتوانم دیسان 25 جاری تر ئەم گەردوونەی بەکاربهێنم. هەروەکو گوتە من لە ماوەی 4 ساعت توانیم 21 دلار و 33 سنت بەدەست بهێنم. بەڵام یەک شتی گرینگ هاوڕێیان لێرانە کاتێک کە تۆ کلیک لەسەر لینکەکە یەکەی تۆ ناتوانی بێیە ناو ئەم وێبسایتەی. تۆ دەبێت VPN ێک بەکار بهێنی بۆ ئەوەی بتوانی لەم وێبسایتەی کار بکەیت چونکە هاوڕێیان ئەم وێبسایتەی خارجیە و وڵاتی عێراقی قبوڵ نیە بەڵام تۆ ئەتوانی بە بەکارهێنانی VPN ێک بۆ نمونە ئێستا من ئەم VPN ەم بەکارهێناوە و VPN ەکەم لەسەر وڵاتی ئەمریکا داناوە هەروەکو ئەبینن لێرانە هاوڕێیان لەسەر وڵاتی ئەمریکام داناوە. واتە کاتێک کە تۆ نەهاتیە ناو ئەم وێبسایتەی کاتێک کلیک لەسەر لینکەکەت کە تۆ نەهاتیە ناو ئەم وێبسایتەی تۆ دەبێت VPN ێک بەکار بهێنی و وڵاتەکەی لەسەر ئەمریکای دانی یاخود لەسەر بەریتانیا و هەر وڵاتەکی تر بیت وڵاتەکی خارجی بێت ئەوجا تۆ دەتوانی لەم وێبسایتەی کار بکەی بۆ کۆمپیوتەر هاوڕێیان من ئەم من ئەم VPN ەی بەکار دێنم browse تۆش ئەتوانی لە گوگلا search ی بکەی و ئەم VPN ەی download بکەی و بەکار بهێنی بۆ ئەوەی بتوانی باسانی لەم وێبسایتای کار بکەی. واتە لەبیر نەکەن بۆ ئەوەی تۆ بتوانیت لەم وێبسایتای کار بکەی دەبێت VPN ەکت هەبێ. VPN ەکەی ئەم icon ەی هەر وەکو بینن فعالی بکەی و لەسەر وڵاتێکی ئەمریکی دانێ یاخود ئەوروپی ئەوجا بتوانی بێنەوە ئەم وێبسایتەی. بۆ مۆبایلیش هەیە هاوڕێیان زۆر VPN هەیە ئێوە دەتوانن بە download کردنی VPN ێک بە ئاسانی لەم وێبسایتەی کار بکەن. ئەو خاڵەش گرنگ بوو پێویست بوو بۆ ئێوە باس بکەم هەروەکو گوتم دەبیت VPN تان هەبێتن هاوڕێیان بۆ ئەوەی بتوان لەم وێبسایتەی کار بکەن. بەشەکانی تری گرنگ هاوڕێیان لێرانە لەم وێبسایتەی هەروەکو ئەبینن بەشی referrals ە کاتێک کلیک لەسەر referrals ەکەی لێرانە لێرانە لینکێک تادەتێ بۆ ئەوەی لینکەکەی بە تەواوی کۆپی بکەی و و دابەشی بکەی و بدەی بەو کەسەی کە ئەتوێت بۆ ئەوەی بێت بەشداری لەم وێبسایتە بکات کاتێک کە ئەو کەسە دێت بەشداری لەم وێبسایتەیەکە هاوڕێیان ئەم وێبسایتە 20 coin ت دەدەتێ 5 coin کاتێک کلیک لەسەر لینکەکەتەکە و 20 coin یش کاتێک کە ئیمەیلەکەی verify ەکە واتە لێرانە 20 coin ت دەدەتێ و تۆ ئەتوانی لەگەل 5 coin ی تر 25 coin ت دەدەتێ و تۆ ئەتوانی بۆ هەر referral ێک کە دێت لەسەر لینکی تو ناونووسینەکەت و لەم وێبسایتەی بەشاریەکە تو ئەتوانی 25 جاری تر ئەم گەردوونەیە بەکار بهێنی هاوڕێیان هەروەکو گوتم لێرانە لای ڕاستی وێبسایتەکە هاوڕێیان کلیک لەسەر ئێستا من ئەم بڕە پارەیان بەدەستێنەوە کلیک لەسەر ئەم icon ە یەکەی کاتێک کە کلیکت کرد لێرانە هاوڕێیان هەروەکو ئەبینن تۆ کاتێ گەشتیە 100 دۆلار ئەتوانی ئەم پارەی لەم وێبسایتەی ڕابکێشی و ئیشەڵا من ڤیدیۆیەکیش بڵاوەکەمەوە کاتێک کە من پارەی لەم وێبسایتەی ڕاکێشم یان تۆ ئەتوانی 100 دۆلاری ڕابکێشی یان 200 دۆلار یان 300 دۆلار ئەگەر 180 دۆلارت بۆ نمونە کار کرد لەم وێبسایتەی ئەتوانی 100 دۆلاری ڕابکێشی و و 80 دۆلارەکەشت ئەمینی یاخود ئەم 180 دۆلارەی بگەیەنیە 200 دۆلار بۆ نمونە 201 دۆلار 200 دۆلارەکەی ڕاکێشی یەک دۆلارت ئەمینی لێرانە هەروەکو گوتم هاوڕێیان لێرانە تۆ ئەتوانی بە Dogecoin Bitcoin WebMoney PayPal Skrill Payeer و Litecoin ئەم دراوای کاتێک کە گەشتە 100 دلار بە ئاسانی لەم وێبسایتای ڕابکێشی. PayPal بۆ ئێمە نابێت. من چار ڤیدیۆم دروست کردووە کە ئێوە دەتوانن بچن تەماشا ئەم ڤیدیۆانەش بکەن و بۆ ئەوەی لە WebMoney و بیتکۆین و Dogecoin و Payeer Payeer هاوڕێیان باشداری بکەن بۆ ئەوەی کاتێک کە گەشتیە 100 دلار باسانی بتوانی پارەکەت لەم وێبسایتەی ڕابکێشی. بۆ نمونە کاتێک گەشت بۆ نمونە کاتێک کە گەشتیە 100 دلار تەنها پێویستە تۆ یەکێک لەم مێتۆدانەی بەکاربهێنی بۆ نمونە کاتێک کە بتوێ بە بیتکۆین پارەکەت ڕاکێشی کلیک لەسەر بیتکۆینیەکەی لێرانە تەنها ئەدرسەکە دینی لێرانە دانێ و لەسەر ئەم icon ە کاتێک کە کلیکت کرد یەکسەرە ئەم پارەیە لە ماوەی 6 تاکو 24 ساعتە دێتە ناو ئەکانتی بیتکۆینی تۆ یاخود Dogecoin یاخود Payeer. ئینشاللە کاتێک کە من گەیشتمە 100 دلار لێرانە ڤیدیۆکەی بۆتان پەخشەکەم کە من چۆن 100 دلار لەم وێبسایتەی ڕاکێشم. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بوو بێت. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆیی بوون. تا ڤیدیۆیەکی تر سایتێکی تر و هەروەها فێرکاریەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم خواتان لەگەڵ.